إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وعلى آله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ثم أما بعد، سودەکانی تەوحید بەشی دووەم. هەر کەسێ مردبێ و تەوحید و لا ئیلاهە ئیلا اللهی نەبوو بێ، هیچ خێر و چاکەیەکی پێناگا لە دوای مردنی ئەگەر بۆشی بکەن. عەمری کوڕی عاص خوای لێ ڕازی بێ هاتە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم، پرسیاری کرد سەبارەت بە باوکی کە ناوی عاسی کوڕی وائیلی سەهمی بوو کە بە کافری مردبوو، لە خاوەنی لا ئیلاهە ئیلا الله نەبوو، بەڵام وەسیەتی کردبوو کە خێر و سەدەقەی بۆ بکرێ. پێغەمبەری عزیز عليه الصلاة والسلام لە وەڵامدا فەرمووی: ئەما ئەبووک فلو كان أقر بالتوحيد، ئەگەر باوشی تۆ باوەڕی بە تەوحید و لا ئیلاهە ئیلا الله هەبوایە لە دنیادا، تۆ ڕۆژووی قەرز و نەزر بۆ بژێڕایەتەوە، یاخود خۆت و براکەت ئەعتەقتم عنه کۆیلەتان بۆ ئازاد کردایە، ئەو تەصەدەقتم عنه خێر و سەدەقەتان بۆ بکردایە، ئەو حەجەجتم عنه حەجتان بۆ بکردایە، بەلەغەه ذلك پێی دەگەیشت و وەنەفەعه ذلك پێی سوودمەند دەبوو. تەوحید و لا ئیلاهە ئیلا الله هۆکاری دەستەبەری درەختەکانی بەهەشتە. پێغەمبەر ئیبراهیم عليه الصلاة والسلام بە پێغەمبەری خۆمان گەیشت لە ئیسرا و میعراجە، فەرمووی سەلامی من بگەێنە بە هەموو یەکێ لە تاکی ئومەتەکەت و پێیان ڕاگەێنە زەوی بەهەشت ساز و ئامادەیە بۆ درەخت ناشتن، و درەخت ناشتنی بەهەشت غیراسوها لا ئیلاهە ئیلا اللهە، بە هەموو لا ئیلاهە ئیلا اللهەک درەختێ بۆ خاوەنەکەی دەنێژرێت لە بەهەشتی بەریندا. لا ئیلاهە ئیلا الله وەکو حەسەنی بەسریە فەرمێت ثەمەن الجەنە، نرخی بەهەشت یەک وشەیە، لا ئیلاهە ئیلا الله. لا كلام أطيب ولا أجل ولا أعظم من التوحيد، هیچ وشەیەک نییە شیرینتر گەورەتر بەرزتر لەو شەی تەوحید، لەو شەی لا ئیلاهە ئیلا الله. وهبی کوڕی منبیە فەرمێ لا ئیلاهە ئیلا الله میفتاح الجەنە، کلیلی بەهەشت و کلیلی کردنەوەی دەرگاکانی بەهەشتە ئەگەر دان و مەرجەکانی تەواو بێ. ابن عباسیش فەرمێ خوای گەورەکە فەرمێ هەل جەزاء الإحسان إلا الإحسان، يعني هل جزاء من قال لا إله إلا الله إلا الجنة؟ ئایا ئەوانەی دەڵێن لا ئیلاهە ئیلا الله تەنها پاداشتیان چییە مەگەر بەهەشتی خوای گەورە و میهرەبانە سبحانه وتعالى. تەوحید وا دەکات کە مرۆڤ پارێزراو بێ لە شیرک و هاوتا بۆ خوادانان. خۆشەویستمان عليه الصلاة والسلام فەرمێ لا يشهد بهما أحد إلا بريء من الشرك، هەر کەسێ بە پاکی شایەتی بە تاکو تەنهایی خوا و پێغەمبەرایەتی مندا بێ ئیلا دوورە لە هەموو هاوتا بۆ خوا بڕیاردانێک. لا إله إلا الله وەکو ابن عباس فەرمێ رأس كل تقوى، ئەو شە گەورەیە سەری هەموو خواپەرستی و خواناسیەکە. ذنونی میسریە فەرمێ كمال سعادة الإنسان صفاء التوحيد، بەختەوەری تەواوی مرۆڤ لەوەدا عەقیدەی پاک بێ، تەوحیدی پاک بێ، دوور بێ لە شرک، دوور بێ لە هەموو جۆرە بیداعێ.
ئەو شە پیرۆزەیە کە دادپەروەرترین وشەیە إن الله يأمر بالعدل. ابن عباس فەرمی یعنی بشهادة لا إله إلا الله. خوا یەکەم شتی لە هەموو مرۆڤەکان چی ئەوێ دادپەروەری کە لا إله إلا اللهە و داوایان لێکە لە زوڵم خۆیان پارێزن و گەورەترین زوڵمیش إن الظلم إن الشرك لظلم عظيم. هاو بەش بۆ خوا دانانە، خوا پەنامان بە. لەبەرەوەیە کە مرۆڤ دەبێ وریا بێت تا ئەتوانێ پارێزراو بێت، خۆی پارێزێ بە موشە پیرۆزە، بە تایبەت ڕزگار بوونمان لە دووڕوویی. هەندێک لە هاوڵان هاتنە خزمەت پێغەمبەر صلی الله عليه وسلم، وتیانەی پێغەمبەری خوا تووشی دووڕووی و منافقێتی بووین. فەرمی ئەلەیسە تەشهەدون أن لا إله إلا الله وأني رسول الله. ئێوە شایەتیتان نەداوە کە خوا تاک و تەنهایە و من پێغەمبەری خوا؟ تیان بەڵێ بەڵێ ئەی پێغەمبەری خوا. فەرمی لەیسە ذلك النفاق. ئەوە نیفاق و دووڕووی نییە، ئێوە پارێزراون بە وشەیە. آخر یونسی کوڕی عوبەید ناحەقی نییە، فەرمێ لا نفاق مع التوحید. ئەوەی تەوحید و عەقیدەی پاک بێ دوورە لە هەموو دووڕوویەک. بگرە ئەوەی تەوحید و عەقیدەی پاک بێ باوەڕی تەواوی بە قەزا و قەدەر هەیە، وەکو ئیبن عەباسە فەرمێ القەدەر نظام التەوحید. ڕێکخەری هەموو قەزا و قەدەر لەڕێی تەوحیدەوەیە. إن الله نظم القدر بالتوحید. خوای گەورە قەزا و قەدەری وابەستە کردووە بە تەوحیدەوە. هەر کەسێ تەوحیدی تەواو بێ قەزا و قەدەریشی تەواوە باوەڕبوون پێی. هەر کەسێ خوا پەنامان با لە تەوحیدا کەم و کوڕی هەبێ، لە باوەڕبوونی بە قەزا و قەدەریشا کەم و کورتی دەبێت. سهلی توستوریە فەرمێ لەیسە فی خەزائن الله أعظم من التوحید. لە هەموو خەزێنە و گەنجێنە و بەهاکانی خوددا گەورەتر نییە لەو شەی تەوحیدەی کە کردوێتی خەڵات و بەها بۆ هەمومان. بۆ ابن قەیم دەفەرمێ ئەو نیعمەتە گەورە پێویستە سوپاسگوزاری بین لەسەری. شکر الخاصة شکر الله على نعمة التوحید. شکری پیا و بەرزەکان لەسەر تەوحید و یەخواناسیە. شکری باقی مرۆڤەکان لەسەر خواردن و خواردنەوە و پۆشاک و کەل و پەل و ئەو شتانەی ترە. بۆیە سەهلی توستوری دووبارە فەرمێ ئوشکری الله پیاوێک دزی لێ کرابوو، دڵی دایەوە، فەرمێ ئوشکری الله سوپاسی خواکە. فلو دخل اللص إلى قلبك وهو الشيطان. الشيطان دزي إنسانا أجر خوي بكا بناو دلتا وأفسد التوحيد، توحيد وعقيدتيانا هيلي، ماذا تصنع؟ تدعي شيء بدأ سوى دميني لبلو هتا توحيد ذهبي أواني تري همي سلامتها شيء كلا دزدر شيء. هر توحيد بمين يتوبوتو بهاي شي قوري خداي قورو مهربان سبحانه وتعالى. توحيد وما ليك كبارزراو بينك عمر كري عبد العزيز أفرمي أهل التوحيد لا تكفروهم ولا تشهدوا عليهم بالشرك. أو توحيد وعقيدة باق نكن هرجيس بيبلن كافر، نكن هرجيس بيبلن مشرك وهاو باش بخوادان الخواقنا من با. إمام عكرمة خوا أفرمي خوا فرميتي ولا تنابزوا بالألقاب. ناو مسبينا بس الخلقة وتيانا وشي فرمي ببرامبر يا منافق، من أي منافق سفان بصرية، يا مشرك يا كافر يا مبتدع يا ضال. خوا فرمي امنا وناتوري مسبينا بصرية كثيرا. توحيد وما ليكاكا لمحاسبي خدا بآساني درباز بن إن شاء الله. فوربك لنسألنهم أجمعين. سيان بخدايتو أي محمد محاسبة أكين هميان دانا بدانا. أنا زفرمي زين لسرشي محاسبية كم عن شهادة لا إله إلا الله. لا بيشينوي هرق ولا لسر شايت مانا لسر لا إله إلا الله. يا ابن عبادة فرمي أوثق إيمان أهل السماوات والأرض وأكمله وأصدقه شهادة أن لا إله إلا الله. شيء إيماني لأرزو أسمانا كان قورة ثرة توكمة ثرة راس ثرة باك ثرة شاك ثرة أو كسي لا إله إلا الله تيقيشت به ومرجكاني جيب جيك على جوري بيويز أو عقيدة باكي وتوحيدي هبي براستي عهدي هي لا إخوة بليني هي من اتخذ عند الرحمن عهدا. ابن عباس فرمي العهد شهادة أن لا إله إلا الله. أو بلينيك إخوة بيداوي كتوهتا أو الشايت مانا لا إله إلا الله يا جيب جيت كرد به. هل لا إله إلا الله يا خوش يستين وشيء لا إخوة أحب الكلام إلى الله بعد القرآن يبلا بيرشهم لا إله إلا الله.
لە پێش هەمویانەوە پێغەمبەری خوا فەرمێ لای منیش خۆشەویستترە ئەحەبو ئیلەیە مما طلعت عليه الشەمس خۆشەویستترە لای من لە هەموو ئەو زەوی و ئەوەی تایەتی و ئەوەی ڕۆژی بەسەردا هەڵهاتووە. لا إله إلا الله كلمة صواب براسي كخوا فرمي وقال صوابا. ابن عباس فرمي منتهى الصواب شهادة أن لا إله إلا الله. قسەی تەواوی جێگیری کاریگەری پڕ بە پڕ تەنها شهادة لا إله إلا الله. لا إله إلا الله لو قيامتها ديتا وەڵام لەسەر ساحێبەکەی و پارێزگاری لێکە. لێشە لە غەزاکان ئەوسامە فەرمێ خوای لە ڕازی بێ پەلاماریەکی لە بێ باوڕەکانمدا وتی لا إله إلا الله بەڵام من گوێم نەدایە و کوشتم. هەواڵەکە گەیشتەوە بە پێغەمبەر صلی الله عليه وسلم بانگی کردم لێم تووڕە بوو. فەرمووی یا ئوسامە ئەقەتەلتەه بعد أن قال لا إله إلا الله. ئوسامە وتي لا إله إلا الله وتو كشته. أسامة وتي لا إله إلا الله وتو كشته. كيف تصنع بلا إله إلا الله إذا جاءت يوم القيامة؟ أي هوار بحاله أبي حاله شون بلا قيامتك كاتي لا إله إلا الله ديد لبران برد دوستيد داوي ما في خاونك يكاد. فرمي وتمي پیغمبری خوا داوي لي خوش بونم بوك خۆزگەم دەخوازەوە یەکەم ڕۆژی مسلمان بوونم بێ ئەم جازانی چ تاوانێکی هەرە گەورە منجام داوە. لا إله إلا الله کە خوددا دێتە وەڵام. إذا قال العبد لا إله إلا الله هەر کاتی عەبد وتی لا إله إلا الله خوای گەورەیەتە وەڵامە فەرمێ صدق عبدي عەبدەکەم ڕاستەکە لا إله إلا أنا. ئەکەر وتی وحده لا شريك له خوا دێتە وەڵامە فەرمێ صدق عبدي عەبدەکەم ڕاستی کرد هیچ خودایە نییە جگە لە من تاکو تەنهام. ئەگەر وتی له الملك وله الحمد دیسان دێتە وەڵامە فەرمێ ڕاستی کرد بەندەکەم هەر منم خوددا و هیچ خوایەکی تر نییە جگە لە من هەموو مەڵک هی منە و هەموو سوپاسی تەنها شایستەی منە. ئەگەر خوددا پێمان بەخشێ ئەو وشە زێڕینە ئاخر وشەی سەر زمانمان بێ بەڕاستی سەرفەرازی دنیا و قیامەتە بین. خۆشەویستمان مژدەمان پێدا فەرمێ هەر کەسێ لەسرە مەرگە ئەو وشە پیرۆزەی بەنسیب بێ چوار پێنج سوودی گەورە دەبینێ. هەر مسلمانێ لەسرە مەڵگا لا إله إلا الله آخر وشەی بێ إلا فرج الله عنه كربته خوا ئەم گرفت و ناڕەحەتیەکانی سەرە مەرجی لەسەر ئاسان دەکات. دوو ئەشرەق لەونە ڕوخساری نورانی و جوانەکە. سێیەم ڕەئە ما یەسوڕه مەلایکەی ڕەحمەتی خوا دەبینێت ئەو مژدانە دەبیستێت کە ئەم پێی دڵخۆشە. وإن روحه وجسده ليجدان لها روحا عند الموت. روح و جەستەی بە ئاسانی دەحەوێن و لە یەکجیا بنەوە مردنێکی زۆر ئاسان. ومن كان آخر كلامه لا إله إلا الله بدڵنیایە ودخل الجنة بدڵنیایە بەهەشتی خوا بۆ ئەو مسۆگەرە. آخر پێغەمبەر پێ دەفەرمێ صلى الله عليه وسلم لقنوا موتاكم لا إله إلا الله. ئەوانەی لەسەر مەرگن پێیان بڵێن لا إله إلا الله با لە دواتانەوە بیڵێنەوە. خۆشی لەسەر مەرگا زۆر بێتاقەت بوو لە ئاخر ساتەکانە ئەی فەرموو لا إله إلا الله. دوایی کە بێتاقەتە بوو دەستێ کرد بە ئاوی سارداوی هێنا بە دەموچاوی ئەی فەرموو ئینە للمەوتی سەکەرات. بەڕاستی گیانکێشان ناڕەحەتی و ئازاری خۆی هەیە. لا يقولها عبد عند موته هەر کەسێ ئەو لا إله إلا الله لەسەر مەرگا بڵێ إلا حرم على النار إلا خوا ئەو مرۆڤە حرامەکە لەسەر ئاگری جەهەنەم. ئەوەی تەوحید و لا إله إلا الله هەبێ خاوێنە دڵ و دەرونی و جەستەشی پاکە لای خوددا بە پاک دێتە ژمار. چکە خۆشەویستە فەرمێ إن المؤمن لا ينجس ئینسانی بڕوادار خاوێنە و پاکە. إنما المشركون نجس خوا فەرمێ هاوبەش بۆ خوا دانەران چەپەڵن پیسن دڵیان دەستیان زمانیان چاویان بیریان ئاکار و کردەوەکانیان تێکڕا. آخر خوددا داوای کردووە لە دوو پێغەمبەر عليهم الصلاة والسلام إبراهيم و إسماعيل طهرا بيتي ماڵەکەم خاوێن بکەنەوە. بەچی خاوێنی بکەنەوە؟ سعیدی کوڕی جوبەیرە فەرمێ خاوێنی کەنەوە من الإشراك بلا إله إلا الله
خاوێنی کەنەوە غەیری تەوحید و لا ئیلاهە ئیلا الله نەبێ هیچ هاو بەش بۆ خوادانانێک لەو چوار دەورە نەمێنێ. لا ئیلاهە ئیلا الله مەرجی مسۆگەربوونی شەفاعەتی پێغەمبەرە بۆ تۆ عەلەیهی السەڵات وەسسەلام. وەکو پێغەمبەری خوا بە گەنجە جوولەکەکەی فەرموو لەسەر مەرگە قل لا إله إلا الله أشفع لك بها يوم القيامة. بڵێ لا إله إلا الله شەفاعەتی من بۆ تۆ مسۆگەرە لە قیامەتە. ئەوە بووتی و دواتریش فەرمووی سوپاس بۆ خوای کە ڕزگاری کرد لە ئاگر. بەڵام بە مامەکەی خۆی فەرمووی یا عەم ئەی مامە دەبڵێ لا إله إلا الله كلمة تجب لك بها علي الشفاعة يوم القيامة. ئەو لا إله إلا الله بڵێ بەهۆیەوە شەفاعەت و تکای من بۆ تۆ مسۆگەرە بێ لە ڕۆژی قیامەتە. بەڵام خۆ ئەو نەیوت. لە قیامەتیشا يشفع الأنبياء في كل من قال لا إله إلا الله. شەفاعەتی تێکڕای پێغەمبەرانی خوا لە قیامەت تەنها بۆ ئەوانن کە خاوەنی لا إله إلا الله کە لا إله إلا الله پەیامی سەرجەم پێغەمبەرانی خوای عەلەیهیم السەڵات وەسسەلام. ئەچیتە قەبر و یەکەم پرسیار چییە؟ هەر لەسەر لا إله إلا الله. من ربك؟ خوای تۆ کێیە؟ محەممەد کێیە؟ مسلمانی ژەڵێ وأنا أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله جاءنا من عند الله بالبينات والهدى فآمنا به وصدقناه واتبعناه. أشهد أن لا إله إلا الله وشایەت یەدە محەممەد پێغەمبەری خوا لەلایەن خوا بەدینی ڕاست و دروست هات و ئێمەش بەڕاستمان زانی شوێنی کەوتین. لە دوجاری شا وەڵامی بۆ دێ دەفەرمێ ئینا كنا نعرف أنك كنت مؤمنا. ئێمە پێشوەخت دەمانزانی کە تۆ بڕواداری. لا إله إلا الله مەرجی لێخۆشبوونی خوددایە بۆ مرۆڤ. یەکێ لە هاوڵان کەوتە هەڵەیەکەوە پێغەمبەر صلی الله عليه وسلم فەرمووی إن الله قد غفر لك. خوا لێ خۆشبوو بەچی؟ بإخلاصك في قول لا إله إلا الله. لدڵسۆزی و پاکی لە شایەتی لا إله إلا الله. فرعون کاتێک کەوتە نزیکی سرە مەرجی بوو لە ناو ئاوا جعل جبريل يدس في فيه التراب. جبريل عليه السلام قڕاوی دەریاکەی دەکردە گەروویەوە خشية أن يقول لا إله إلا الله فيرحمه الله. نەبات فریاکەوێ بڵێ لا إله إلا الله خدای گەورە لەو ساتەشا ڕەحمی پێ بکا و بیپارێزێ و بە مسلمانەتی بیباتەوە. لەبەرەوە ما من نەفس تەموت پێغەمبەری خوا فەرمێ هەر نەفسێ بمرێ یەقین و بڕوای وابێ کە لا إله إلا الله إلا غفر الله له. إلا خدای گەورە لێی خۆشە بێت لە دنیاش و لە قیامەتیش. لا إله إلا الله وامان لێکە حرام بین لەسەر ئاگری جەهەنەم. إن الله حرمه. خوای گەورە حرامی کردو على النار من قال لا إله إلا الله ابتغاء وجه الله. ئەوەی تەنها لەبەر خوا ئەو شە پیرۆزەی وتبێ خوای گەورە حرامیەکە لەسەر ئاگری جەهەنەم کە بیسووتێنێ. هۆکاری چوونە بەهەشتی تۆ چییە کلیلەکەی وەکو وتمان لا إله إلا الله بە مەرجەکانیەوە. بۆیە پێغەمبەری خوا فەرمێ من شهد أن لا إله إلا الله. هەر کەسێ شایەتی با کە لا إله إلا الله بە مەرجەکانی علم و یەقین و قبول و ئیخلاص و صدق و مەحەبە و ئینقیات و الكفر بالطاغوت و هەتا دوایی دخل الجنة وإن زنى وإن سرق وإن شرب الخمر. خدا لە ئەنجامە هەرێکاتە بەهەشت هەرچەند پێشتر دە تووشی داوێن پیسی هاتبێ تووشی عەرەخۆری هاتبێ حتى تووشی دزی و دەستپیسی هاتبێ خوا پەنامان بە. چونکە من لقي الله وهو لا يشرك به شيئا دخل الجنة ولم تضره معه خطيئة. پێغەمبەری خوا فەرمی عليه الصلاة والسلام هەر کەسێ بگاتەوە بەخوا لە قیامەتدا لا إله إلا الله هەبێ خوا لەسەرەوە دەیخاتە بەهەشت و تاوانەکانی ناتوانن زیانی پێ بگەێنن. و هەر کەسێکی چاکەشی هەبێ بەڵام ئەو شەی نەبێ بگاتەوە بەخوا لە قیامەتە خوا دەیخاتە جەهەنەم و چاکانەشی سوودی بۆی نابێ لە قیامەتە لە دنیاە سوودی بۆیە بێ. أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون. هرزكتي لا إله إلا الله لدواء دزنياج نقشيت باهجة فرمي فتحت له أبواب الجنة الثمانية. فهل هجدرقاه بوكاتو لسرشي دزنياجك باشا نو ذكت أوي بلا شايت يدم خواتاك وتنهايا ومحمد بيغمري خوايا وعيسى عبدي خوايا إلا فتح له أبواب الجنة الثمانية إلا خداي قوله هل هجدرقاك بهاشتي بوكاتو. ڕزگار بوون لە کۆتاییە بە چییە بێ لە جەهەنەمە وانەشی چوونەتە ناوی لە مسلمانان هەر بە لا إله إلا الله
صحابەکە سەرسام بوو فەرمی جا لا إله إلا الله سوودیان پێگەێنەی پێغەمبەری خوا فەرمی تونجیه من النار لە ئەنجامە ئازادیانەکە لاگری جەهەنەم ڕزگاریانەکە بۆ آخر جار ئەو پیاوەی کە مرد لەم یعمل خەیرا قط إلا التوحید ئەوەی کە خۆی سووتان و هەمووی باسەکەی دەزانین وتی تۆ دوای ئەوە سووتوەکەم بدەم بەدەم باوە با هەر یەکەی بە وشکانی و بە دەریادا بڵاو بێتەوە لە ئەنجامە فەرمی خوا لێی خۆش بوو بۆ چونکە بەس تەوحیدی هەبوو لا إله إلا الله هەبوو يعذب أناس من أهل التوحيد في النار كسانشي موحد لواشي لسركم وكرتيكانيان مستحقي وبن بسنة جهنم بلان فيدركهم الرحمة خوا برحمي خوي رزقاريانك وآزاديانك لجهنم خوا سوين خوا لقيامة أفرمي وعزتي وجلالي وكبريائي وعظمتي سوين بمزني وشكوي خوم سوين بقوري وبرزي خوم لأخرجن منها من قال لا إله إلا الله أو يوتبيتي لا إله إلا الله دربازيكم لجهنم وآزاديكم دوات فرمانك أبو ملائكة كان فرمي أخرجوا من النار أو أنا دركن لجهنم كمن قال لا إله إلا الله مخلصا يوما واحدا ومات على ذلك يقرجي أخي تمني وبدلوا الصوزي أنا أبو خواوت بيتي لا إله إلا الله ومرد به أو أنا هرهم دربين لجهنم وبيان كان بهاش لبروي پیغمبری خوا صلی الله عليه وسلم فرمي آقاتان لو شيبي أكثروا من شهادة لا إله إلا الله قبل أن يحال بينكم وبينه آمان أي مسلمانا شهادة لا إله إلا الله زور بلينا وبيداغري لسركن نبات بمرنو دستان لي درشي ودستان بينغا جاري شتر من قال لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد وهو على كل شيء قدير 10 مرات كان كمن أعتق 4 أنفس من ولد إسماعيل هركس يشوار جار أو ذكر بلاك توحيدي خالصة خوا پاداشتی أو كسي أداتي كشوار لكراني إسماعيل لكويليتي رزقار كردو بقرأ أمس ذكري تريان لواشي زيادة أجريتيا هج أجريتيا ذكرك پیغمبر صلى الله عليه وسلم أقادار ما نكاته درجكش حسن لغيره من قال في دبر صلاة الفجر وهو ثاني رجليه قبل أن يتكلم 10 مرات لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت بيده الخير وهو على كل شيء قدير هر کسی لدوای سلام دانوی نوێژی بەیانی ڕاستە و خۆ پێشەوەی هیچ قسەیەک بکە پێشەوەی شێوەی دانیشتنی نوێژەکەی بگۆڕێ هیچی بکات دەست بەجێ دوای سەلامدانەوە دەجار لەسەر یەک ئەم دیکرە بڵێ لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت بيده الخير وهو على كل شيء قدير كتب الله له 10 حسنات مجيبات خدا دچاكي زور تايبتي توكمي گرنجي بوم سوغركا ومحى عنه 10 سيئات موبقات خدا دقناهي قوري بود سريته ورفع له 10 درجات واخواي قوري الدب لي برز يكاتوا وكان له بعدل 10 رقاب مؤمنات هاو شێوەی پاداشتی ئازادکردنی دەکۆیلەی بڕوادارە لە پێناوی خوایە وكان في حرز من كل مكروه بەهۆی ئەوە خدا دەیپارێزێت لە هەموو نەخۆشی و دەرد و کێشە و گرفت وبعث الله له مصلحة يحفظونه من الشيطان خدا چەک بەدەست و فریشتەی تایبەت ئامادە ئەکا لە بەیانی و محافظە و پارێزگاری لەم پیاوە بکەن چکە و دیکرانەی کردووە یا ئافرەتە هەتا ئێوارە ولم ينبغي لذنب أن يدركه إلا الشرك بالله هیچ شتێ ناتوانێ ببسڕێتەوە نەگەورەیە ئیلا یەک شت ئەوی شرکە مەگەر شرک تا ئەمە بسڕێتەوە ئەژینا لە دەستی با خاوەن ئەژینا هەرچێکی تر بکە ناتوانێ ئەم شتە گەورەیە لە دەست بکە وكان من أفضل عمل أهل الأرض باشترین و زۆرترین خاوەن چاکە ئەبێ لەو ڕۆژەیە لای خوا مەگەر یەکێ وەکو ئەوی وتبێ یان زیاتر لەو ئەمە ئەگەر بەیانی بیڵێ هەتا ئێوارە ئەمانەی بم سۆگەرە ڕیوایەتی دووەم ئەگەر لە دوای مەغریب بیڵێ یا لە دوای عەسر بیڵێ بە هەمان شێوە بۆی مسۆگەرە هەتا بەیانی
هەمووی لەسەر چی؟ لەسەر لا إله إلا الله وحده لا شريك له الملك وله الحمد هتا دوایی كوابو أسبغ عليكم نعمه ظاهرة وباطنة خدا همو نعمة أشكراوني هين كاني في بخشيون هر هموي ابن عباس فرمي شهادة لا إله إلا الله ويا سفيان كري عيينا فرمي ما أنعم الله على عبد من العباد نعمة خدا هيج نعمتك نبخشي وبهيج بندية قورة تربية لنعمتي لا إله إلا الله لا إله إلا الله بو أهلي بهاش كالماء البارد وكو آوي سار دوايا بهوي لا إله إلا الله وخدا سزاو پاداشتی دیاری کردووە لا إله إلا الله مفتاح دعوة الرسل كليلي بانگەشەی هەموو پێغەمبەرانی خوا بووە بها كلم الله موسى تكليما هەر بەو شێش خدا وتەی ڕاستەوخۆ و گفتوگۆی لەگەڵ پێغەمبەر موسایە کردووە آخر قسەکەمان قسەکەی عەبدوڵای کوڕی عەمری کوڕی عاص خوای لێ ڕازی بێ کا فەرمێ لە تەوراتە وصفی پێغەمبەری ئێمە هاتووە عەلەیهی الصلاة والسلام لن يقبضه الله حتى يقيم به الملة العوجاء بأن يقول لا إله إلا الله أو پێغەمبەرەکە خوا دەینێرێ نایمرێنێ هەتا ئومەتە لار و خوارەکە ڕێک نەکاتەوە بە لا إله إلا الله کەواتە هەچی خواری کۆمەڵگایە بە چی ڕێگە بێتەوە لا إله إلا الله وخۆی و دوای ئەوانیش يفتح بها أعينا عميا وآذانا صما وقلوبا غلفا خۆی و شوێن کەوتوانی دەتوانن بۆ هەموو جیهان چاوە کوێرەکان بکەنەوە داخراوەکان بکەنەوە تا هەموو ڕاستیەکان ببینن بە وشە بەڵام هەر بە وشە دەتوانن زمانە لاڵەکان بکەنەوە تا قسەی چاک بکەن هەر بە وشە دەتوانن کە گوێ کەڕەکان بکەنەوە تا قسەی چاک ببیستن هەر بە وشەیە ئەتوانن دڵەکان بکەنەوە تا لە حەق و ڕاستیەکان تێبگەن کەواتە سەرچاوەی هەموو ئەو خێر و بەرەکەتە بۆ هەموو مرۆڤایەتی لا إله إلا الله لكوتايا داواكين لن يا الله يا ذا العرش العظيم يا ذا الجلال والإكرام يا الله الذي لا إله إلا هو الحي القيوم يا الله الأحد الصمد يا ذا الجلال والإكرام يا ربي خويا لسر توحيد ولسر لا إله إلا الله بمان جيانا آخر شيء جيانا وسر مرقمان بيا رب العالمين لسر أوشا فيروز زندومان كروا يا الله لجل الله لا إله إلا الله يا حشر مانكا يا الله لا إله إلا الله ومرجكاني من تيابين ردي يا رب العالمين توحيدي خالص من بيباشا يا الله دور مانك لهم الشركة لهم بدعية لهم معاصي يا رب العالمين يا الله واني داوين ليكردون نخوشن خويا شفايا با يا الله شفايا با يا الله شفايا با يا أرحم الراحمين واني هالقرفتي كان هي بيان شار سركا اواني قرزيان بوبروا اواني دڵتەنگن دڵیان بدەرەوە يا رب العالمين اواني بها وسرن بمن داڵن خدای پیان بخشا اوانشي هيانا بيان صالحك يا رب العالمين وڵاتمان پڕکە لە خێر و نیعمەت و بەرەکەت و خۆشی تەبایی و برایەتی جێگیرکە لە نێوانمانە یا ئەرحەم الراحمین یا الله بە فیردەوسی خۆت شادمان کە لە تێکڕای سزاکانی دنیا و ناو گۆڕ و قیامەت و دۆزەخ پارێزراومان کە آمين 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 وآخر دعوانا أن الحمد لله رب العالمين